سڵاتان لەبێ بەڕێزان خۆشەویستان خۆگرم خۆشحاڵم لە وانەیەکی تازەی فێرکاری لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویستدامە ئەمڕۆ دێینە سەر باس و خواسی retouching ی فۆتۆ چۆنیەتی دەستکاریکردنی فۆتۆ جوانترکردن و بەرچاوکردنی فۆتۆ کە ڕوکنێکی ئەساسی دامەزراندنی دروستکردنی بەرنامەی فۆتۆشۆپ بۆ ئەوەیە کە تۆ دەستکاری فۆتۆ بکەی بە شێوەیەکی گشتی چۆن بتوانی فۆتۆیەک لە قۆناغێکی جوانیەوە ببەی بۆ قۆناغێکی جوانتر و باشتر و پێشکەوتووتر. بۆیە بەڕێزان خۆشەویستان ئەمە پێی دەگوترێت retouching یان retouching فۆتۆ کە هەمویان لە detail اتی گچکە دەور دەبینین و منە تۆ چۆن بتوانین چاوێک چا بکەی دوای برۆیەکەی چواکەی دوای لێوەکەی یان دوای پرچەکەی ئەم detailing ەی کەوا تۆ دەیدەیە لە سەرتاپادا هەمووی بچوک بچووکە بەڵام لە کۆتاییدا جوانیەکی بێوێنەت پێشکەش دەکا هەمووی بەسەر یەکەوە بۆیە هەمووی ڕەبتی بەیەکترەوە پێش ئەوەی تۆ هەر حەڕەکەیەک بکەی ئەو layer ەی کەوا دە duplicate ی کە control J دابگرە control J داگر ئینجا کە control J داگر لەسەر layer ە کۆپیەکە ئیش بکە دێین بۆ نمونە ئێستا ئەمە تۆزێک دەستکاری چاوی ئەم مۆدێلە بکەین ئەلێرەکە هەمانە یەکسەر دێینە سەر چێ دێینە سەر dodge کاتێک کە هاتینە سەر dodge دیس protection ەکەی لاببە ئەلێرە protection tone ەکەی لاببە پاشان وەرە برێن بە highlight بی exposure ەکەش بکە 20 20 بیتن بەم شێوەیە دوایی تۆزێک ڕەشەکەی خۆ لە ڕێگەی bracket ەکان بڵێن چلێ بکە گەورە بکە تۆزێک ئەو سپیایەتی ناو چاوی دەستکاری بکە وەکو دەستکاری کردن ها ئێستا بڵێن وەروەها ئێرەش تۆزێک highlight ە دەتوانانی یەک دوو کلیک چیش لەوێ دەرێ بکەی بینە ئەم لاش ئەمە شەر سپیایەتە تۆزێک دەستکاری بکەین لای ببین ئەلێرەش بەم جۆرە ئێستا تۆ دەستکاری سپیایەتی ناو چاوەکەت کرد تاوەکو بزانی تاوەکو بتانی detail ی ناو چاوەکەی دەستکاری بکەی و وەروە جوانتری بکەی لەوەی کە هەیە ئێستا ئێمە بە بزانین پێشترێ چۆن پێشترێ بەم شێوەیە بوو ئێستا ئێرۆکو دەبین ئێستاش پاش دەستکاریکردن ئێمە برێن بەو جۆرەمان لێکرد تۆزێک سپیاتەکەمان سپیتر کرد ئەو جارە تۆ بی دەستکاری برۆی بکەی دەیکێ چێ دەیکێ بێرن لەسەر هەمان لێرەش کلیک بێتن وەروا کەوات کە کە تۆ کردە burn دەتوانین بڵێن ئێستا لێرە بیکەینە چێ burn ئەوە burn ە ئەو جارە بی تۆزێک دەستکاری برۆیەکانیشی بکەی تۆختر و وەروا بە جۆرێک لە جۆرەکان بیکەینە midtone چی لێ بکەین ڕەشتری بکەین بڵێن ئێستا ئەو برۆیەکەوە ئەو هەیتی تۆزێک ڕەشتری بکەین ها زۆر میمە کاتێکەوە دەستکاری دەکەی لەوانەیە ناشرینتریکەی لەوانەیە جوانتریکەی دیار نییە بزات چۆنە بەڵام ئێستا گۆڕانکارییەکان تۆزێک بچووکتری کەین بژاردەکانیشی وەکو ڕەشایەتی چ لێ بکەین ڕەشتر بکەین وەروە foreground background یش default باشتر ڕەش و سپی بیتن ئێستا تۆ لە پاش گۆڕانکارییەکی بچووکەوە ئەنجامتدا بڵێن لە پاش گۆڕانکاری بچووکەوە ئەنجامتدا دەبینی وێنەکە پێشتر بەو جۆرە بوو ئێستا بڵێن بەو جۆرەی لێ هاتووە بەو جۆرەی لێ هاتووە تۆزێک گۆڕانکاریمان ئەنجام داتن کە بڵێن شایانی باسکردن بێتن و هەروەها تۆ دەتوانی لە ڕێگەی tool ی سێیەم برێن sponge ەکە کە کردە sponge flow ەکەی تۆزێک کەم کەینەوە زۆر زۆر نەبیتن لێرە saturation بیتن دەتوانی بێی چ بکەی ئەو جارە تۆزێک لە ناو چاوەکەی بڵێن تۆزێک لە ناو چاوەکەی لە ناو چاوەکەی بێت تاوەکو زەردایەتی و saturation ی ناو چاوەکە بەرزتر کاتەوە بەس نەیسوتێنی ئاگادار بە دەبێت control Z لێ بدەین تۆزێک گەورەی کەین چاوەکە ئەبرێن فلچەکەشمان تۆزێک گەورەتر بی بەم جۆرە ئێستا تۆ پاش ئەوەندە detail ە بچکۆکانە هەموو لەسەر یەک شتێکی جوان پێک دێنێتن کەوا بڵێن لە جاری پێشتر بەر چاوتر بێتن یان بڵێن ڕێکتر بێ هەروەها دەتوانی هەر لە ڕێگەی ئەو sponge ە لە ڕێگەی saturation ەکە تۆزێک دەستکاری چ بکەین fill ەکەی کەمتر کەینەوە flow ەکە دەستکاری چ بکەین فڵچەکەشمان بکەینە شەفاف دەستکاری پرچیشی بکەی بە شێوەیەک لە شێوەکان بڵێن ئەو جوێیانەی کەوا پێویست دەکات زەقتر بە دیار بکەوێت saturation ی زیاد دەکەی saturation ەکەی پێدا دەینی زیاتر دەبێتن لە باری sponge لە باری saturation ەکە وەروەها دەستکاری و زەقکردنەوەی ڕەنگی زەردایەتی مووەکانی سەری دەکەی مووەکانی سەری دەکەی لە لە چێ لە باری saturation دا لە باری saturation دا ئیدی ئەو detail اتانە بە شێوەیەکی گشتی ئەگەر تۆ لەگەڵی بڕۆی هێدی هێدی هەر هەموویان پێکەوە گۆڕانکارییەکی زۆر لە. وێنە ئەنجام دەدەن کەوا شایانی باس و لێکۆڵینەوە بێتن شایانی ئەو ئیشە بێ کەوا تۆ ئەنجامی دەدەی. خۆشەویستانی ئێمە ئەمە بڕگەی وانەی ئەمڕۆمان بوو دەگەڕێینەوە پاش ئەو فاسڵە دەچینە سەر بڕگەی سپیکردنەوەی ددان چۆن چۆنی ئێمە بتوانین ددان سپی بکەینەوە. بەخێربێنەوە بەڕێزان خۆشەویستان گوتمان پێش ئەوەی تۆ حەڕەکە بکەی ئەو layer ی کارتی ئیش لەسەر بکەی double click ی کە double click مان کرد دیسان بینەوە ئێران لە sponge ەکە ئێستا بێن هەر sponge ەکە دابگرین سەرەتا پێش ئەوەی تۆ هیچ حەڕەکەیە بکەی sponge ەکە دابگرە وەروەها بڵێین saturation ەکەی بکە desaturation کەوا کردە desaturation و دەرەجەی ئێکس بلێن flow ەکەش چەند بیتن بە 20 بیتن ئیدی تۆ دێی یەکەم جار desaturation لە ددانی ئەم بەڕێزە دەدەی لە ددانی ئەم بەڕێزە دەدەی تاوەکو دواتر بتوانی بە جوانترین شێوە ئیشی لەسەر بکەی ئەمە saturation ەکەی کەم دەکەینەوە لەبەر ئەوەی ئێمە دەمانەوێ سپی بکەینەوە کادام دەتەوێت سپیشی بکەوێت دەبی یەکەم جار desaturation ی لێ بدەیت ئینجا دێینەوە سەر dodge dodge لە باری highlight بیتن وەروە ئێکس exposure ەکەشی چەند بیتن 20 بیتن دەتوانین تۆزێک brush ەکە گەورەتر کەین ئینجا بە دانەکانی دابێنە دانەکانی لە بۆ چ لێ بکە لە بۆ مامۆستا مسەقەفەی سپی بکەوە لەبەر ئەوەی بەخۆی مەجالی نییە دانەکانی بشواتن ناعیلاج ئێمە دەبی بە فۆتۆشۆپ هێدی هێدی لە بۆی چ لێ بکەین لە بۆی بشۆین ئیدی تۆ کاتێک کە ئاوت دەکەی دەبینی گۆڕانکارییەکان لەسەر ددانی بەم جۆرە بە دیار دەکەوی ئەمە ئێستا پاش گۆڕانکاری و ئەمەشیان پێش گۆڕانکاری بوو کە ئێمە بۆ ددانەکانی ئەنجاممان دا و وەروەها هیوادارم هەموومان پابەند بین بە ددان شوشتن و وەروەها پابەند بین بە زوو نووستن و زوو لە خەو هەڵسان. ئێستا دێینە سەر بڕگەیەکی تر بەڵام با فاسلێکی تر وەربگرین بۆ بڕگە بڕگە فاسلی لە بەین بیتن ئەویشیان ئەنجامدانی کارێکی creative ە لە بۆ ئەوەی ئێمە بتوانین کاری ناوازە جوان بە Adobe Photoshop ئەنجام بدەین بە ئەم فاسلەش وەربگرین. بەڕێزان خۆشەویستان زۆر زۆر بەخێر بێنەوە سەر سەر و سەر چاڤان ئێستا ئێمە چۆن بتوانین بڵێن شەفافیەتێکی مۆدێرن دروست بکەین کە جیاواز بێتن لەگەر شەفافیەکانی پێشترێ سەرەتا ئێمە بچین چ بکەین باشە بینە بەشی shape ەکان لەوێن دەرێ کلیک بکەین rectangle ێک بینین ئەو rectangle ە ئەلێرە برین دروست بکەین کاتێکەوە ئێمە ئەو rectangle ەمان دروست کرد fill ەکەی ناویشی بکەینەوە بە ڕەنگێک لە ڕەنگەکانی بدەینێ نمونە هەر ئەو قاوەییەی بدەینێ وەروەها تۆ دەتوانی لێرەش بێی color ەکەی هەڵبژێری کاتێک کەوا color ەکەت هەڵبژارد نمونە ئەو قاوەییە بێتن لایەکی لایەکی fill ناوی چیە color picker ەکە هاتە ئێرە okay بکەین ئێستا ئەوە ئێمە okay مان کرد وەروە دەشتوانین stroke ەکەی بگرینەوە وەکو stroke نەمێنێ دەتوانی چونچی ئەو frame ەمان لێرە کردەوە بەشی properties وەک پێشترش باسمان کرد تایبەت دەبێ بە چێ بە بەو frame ەی کەوا لێرە بوونی هەیە نمونە دەتوانی تۆ بێی دەستکاری چ بکەی دەستکاری corner ەکانی بکەی لە ڕێگەی ئەم هێلانەی لێرەیە corner ەکانی بشچێنی تۆ سەریەک بەم شێوەی لێ بکەی وەهەروەها دەتوانی تۆ برێن corner ەیەک لەسەر corner ەیەک بەرزتر و نزمتر بکەی ئەویش لە ڕێگەی چێ لە ڕێگەی داگرتنی Alt دەتوانی یەک corner ە دەستکاری بکەی وەهەروەها داگرتنی Alt لەو لایە بەس ئەو corner ەی دەستکاری بکەی یان داگرتنی Alt لەم لایە Alt ئەم corner ەیە دەستکاری بکەی بەم جۆرە دەتوانین جۆرەها شکل و شێوە لە چ لە corner ەکان دابڕێژی وەهەروەها لێرەش دەتوانی بڵێن بە زیادکردن و کەمکردنی corner ەکان تۆ هەڵسی شکل و شێوەی جوان لێرە دابتاشی چونکی ئێرە بەشی properties ە وەروە stroke ەکەی تەمشا بگۆڕی وەروە دیدوارە لە fill ەکەی بێی ڕەنگی تر دابنێی هەر ڕەنگێکی تر کەوا ویستت لە بەشی properties ئێستا توانین زۆر بە ئاسانی بڵێین ڕەنگی سۆر دابنێ ڕەنگی مۆر دابنێ هەر ڕەنگێک کەوا تۆ ویستت یەکسەر کلیکی لەسەر بکەی ئەم بینە و بەردەیە لێرە هەیە هەروەکو ئەمەش بلێن مەوقعی چیە مەوقعی ئەو shape ەیە کەوا ئێستا ئێمە دروستمان کرد هەر لۆ خۆشی خۆمان جا تۆ دەتوانی transparency بدەیتێ transparency بڵێن چ لێ بکەی بدەیتێ بیکەینەوە V transparency بدەیت تۆزێک شەفافی کە ئێستا ئەمە جۆرێکە لە جۆرەکانی شەفافیەت و وەروەها دەتوانی گەورەتر یان گچکەتری بکەیەوە ئەو شتێک کەوا تۆ مەبەستە لەسەری بنووسی. بەڵام ئایا ئەم شەفافیەتە جوانە یان جۆری تریشمان هەیە؟ خۆشەویستان ئەوە تەنها وانەک بوو مەبەستی من ئەوە بوو ئەو مەبەستەیە کە ئێستا دەمەوێت باسی بکەم شەفافیەت شەرت نییە تۆ لە opacity بیدەی مهمترین شت شەفافیەت مهمترین شتی شەفافیەت با شۆبێک پێ بکەم مهمترین شتی شەفافیەت چییە؟ مادام layer ی سەربەخۆی بێی blending mode ی لە بۆ ئەنجام بدەی بزانە ئایا کامە blending mode لەسەر ئەمە دێتن با شەفافیەتیش بیتن با ئەلێروکانە opacity یەکەشی سەد بیتن بەڵام جوانترین شەفافیەت لە نێو blending mode ەکان هەیە کە دەتوانی گۆڕانکاری زۆر جوان و ناوازە لە ڕێگەی blending mode ەکان ببینی بیدەیتە shape ەکە وەروە شەفافیەتێکی زۆر شاز و ناوازەش هەڵبژێری text یشی لەناو بنووسی وەروەها جەمالیەتێکی تازەش بدا بە shape ەکەت. ئێستا ئێمە دەیگۆڕین بزانین کامەمان بەدڵە نمونە ئەم جۆرەمان بەدڵە ئێستا بێن ئەم جۆرەمان بەدڵە دەیبێ هەر کوێیەک هەر شوێنێک توانین گچکەتری بکەیەوە بەم شکلەی لێ بکەی دەتوانین بین stroke ەکەشی بکەینەوە لێرە بڵێن ئێستا ئێمە یان double click بکەین یان لێرە بچینەوە چێنەرە بچینەوە shape لێرە stroke ەکەشی بڵێن بکەینە ڕەنگی سپی ڕەنگی سپیماندا stroke ەکەی وەروا دەتوانین گچکە و گەورەشی بکەین بەشی دەتوانین لێرەش مادام stroke ت کردەوە دەتوانی ئەلێرە بڵێن stroke ەکە ڕەنگی سپیماندایە وەروە دەرەجەشی زیاد بکەین لە دەوری shape ەکەمان لە دەوری چێندەرێ shape ەکەمان بەس ناهاتیە stroke ەکە گەتە چێندەرێ stroke ەکە تاوەکو دەیبینمەوە پێدەچی لەبەر blending mode ەکەی بە دیار نەکەتبی با بیکەینەوە normal کاتێک کردمانەوە normal ئێستا دەبینین stroke ەکەی هاتیە بەڵام لەگەڵ blending ەکەی چی لێ دێتن بە شێوەیەک لە شێوەکان دەڕوا کەواتە بە ڕەنگی stroke ەکەش ڕەنگێکی چ بیتن ڕەنگێکی وا بێتن بۆ نمونە بە ڕەش بێتن ئەلێ ڕەنگی stroke داناندرێ ببورن ئێستا ئێمە دەگەڕینەوە چێن دەرێت بینەوە سەر shape ەکە ئەلێرە بڵێن stroke مان هەیە ڕەنگی ڕەشی لە بۆ هەڵبژێرین و هەروەها لە بۆ fill ەکەش بکەینەوە ڕەنگی قاوەیی ئیدی دەتوانین stroke ەکە زیاتر بکەین وەکو ڕەش ئێستا بڵێن وەکو ڕەش لە دەوریتی وەروە دەشتوانین جۆرەکانی stroke لێرە بگۆڕین ئایا لە سەر شکلەکەی وابێ ئایا لە ناوەندی هەڵقڵێ لە دەرەوە هەڵقڵێ ئەلێرە ئێستا ئەمانە inside outside بە outside بیتن جۆرەکەی و هەروەها تۆ ئینجا بێی پاش ئەوەی stroke ەکەت دانا blending mode ئەنجام بدەی لە بۆ shape ەکەت تاوەکو دەگەیە جۆرێکی وا کە بەدڵ دەبین و نمونە چمان کرد ئێمە overlay مان دانا بەم جۆرە shape ێکت هەیە لە جۆری overlay دەتوانی شتیشی لەناو بنووسی شەفافیەتیشی هەیە ئەمەش بەڕاستی بە من زۆر زۆر جوانترە لەوەی کە تۆ بچی لە ڕێگای opacity ئیش لەسەر بکەی ئێوەش تاقی بکەنەوە با فاسڵێک وەربگرین و دێینەوە سەر بڕگەیەکی تر لەوانەی ئەمڕۆمان. ئەی بەڕێزان خۆشەویستان زۆر بەخێر بێنەوە ئێستا ئێمە چۆن بتوانین برین لەناو ئەم بتڵەدا island ێک دابنین island ێک یان دوورگەیەک دابنێن و ئاوی تێ بکەین شێکی creative ی سەرەتایی ئەنجام بدەین چۆن چۆنی ئەم کارە بکەین بۆ ئەوەی ڕۆژ خۆشەویست هێدی هێدی هەنگاو بە هەنگاو چ دەکەین شی دەکەینەوە خۆشەویستان سەرەتا ئێمە هەڵدەستین بە چێ بە select کردنی ئەم background ەی کەوا ئێستا بلێن ئێمە لێرە هەمانە بۆی دەتوانێت بێ بەشی select یەکسەر چ لێ بدەی کاتێک subject ەکەی لێ بدەی ئەو subject ە لەناو ئێرە هەیە لە بۆمان دیاری بکات بە شێوەیەک لە شێوەکان ئێستا ئەو subject ە وەکو شوشە دیاری کرد بۆیە تۆ دێی بڵێن ئەو جارە لە ڕێگەی selection ەکە دێی سەر قەپاغەکەی لە selection ەکە چ لێ دەکەی ببورن ئێستا بیکەینە بەشی minus لە selection ەکە دەردێنی بەم شێوە دەتوانی یان دەتوانین هەتا ئێرەی بینین هەتا ئێرە ئێستا ئێمە شوشەکەی خۆمان بەم جۆرە دانا ئینجا دێینە select لە select چمان هەیە ئێمە بڵێن دەتوانین save selection لێ بدەین ئەو selection ە خەزنکەین ناوی لێنین بڵێن bottle ئێستا ئەو selection ەمان چ لێ کرد خەزنمان کرد زۆر زۆر okay ئینجا دەچین چ دەکەین بۆ نمونە دەچین island ێک دەینین island یانی بڵێین دوورگەیەک دەینین open کەین بزانین چ دوورگەیەکمان هەیە من لێرە کۆمەڵێک وێنەم داناوە بەس بزانین کامەی زۆر گونجاوە بۆ ئەو ئیشەی ئێمە کە. بمانەوێ ئەنجامی بدەین با ئەمەیان بکەینەوە ئەومان کردەوە ئەمەش بە هەمان شێوە بڵێین ئەتوو دەتوانی select لێ بدەین بزانین ئایا دەتوانین subject ەکەمان لە بۆ select بکە کاتێک کەوا بڵێین select ی کرد ئێستا ئەو subject ەی تا حدێکی زۆر بۆ ئێمە چ لێ کردووە select کردووە بۆیە دەتوانین هەر لە ڕێگەی ئەو جارە object selection بیکەینە add تۆزێکی تریشی لە بۆ زیاد بکەین لێرانە تۆزێکی تر ئەمانەشی لە بۆ زیاد بکەین تاوەکو island ەکە بە جوانی هەڵگرێ بە جوانی چی لێ بکە بێن هەڵیگرێ ئێستا ئەمە خراپ نییە ئەوەندەی کەوا تەحدید کراوە control C لێ بدە وەرەوە لای شوشەکەی خۆت control V لێ بدە ئێستا ئێمە island ێکمان هێنا دەتوانین بچوکی کەینەوە بڵێن دوورگەیەکمان هێنا بە شێوەیەک لە شێوەکان دەتوانین ئەم جارە Alt دابگرین وەروە دەشتوانین shift دابگرین تۆزێک بشچێنینەوە سەر یەکتری کاتێک شکاندمانەوە سەر یەکتری بەم جۆرە با تۆزێکی تریش shift دابگرین هەتا دەچێتە ناو خودی شوشەکە. ئێمە island ێکمان هێنا لە ناوەڕاستی شوشەکەمان دانا لە ناوەڕاستی شوشەکەمان دانا هەروەکو ئێوەی بەڕێز و زێدە خۆشەویست دەیبینن وەکو ئەوە وایە عەلەساس ئەم island ە لە ناو شوشەکە جێگیر کراوە جا ئێستا ئێمە بین blending mode ێک ئەنجام بدەین تاوەکو زیاتر لە ڕاستەقینە نزیک بێتەوە بڵێن وا نیشان بداتن با بگۆڕم زانین کامەیان زۆر زۆر نزیک دەبێتەوە لەوەی کەوا وا نیشان بدا ئەم island ە بە شێوەیەک لە شێوەکان لە نێو شوشەکەدایە خۆی لەوێن دەرێ جێگیر کردیە. زۆر چاکە بڵێن لە blending mode ەکان دەتوانین بڵێن multiply لە بۆ دابنین بە شێوەیەک لە شێوەکان multiply مان لە بۆ دانا ئەو جارە تۆ دەتوانی چی بکەی بین دووبارە دەکەینەوە بنمونە دەچین ئاسمانش دەین بە place embedded باش نییە بیکەین بەچێ بە open as بینین بە open as بۆ نمونە ئێستا ئەمە ئاسمانێک لەو ئاسمانانەی کە دامان ناوە لێرە بینین لەگەڵ شوشەکە تێک هەڵکێشی کەین بە جۆرێک لە جۆرەکان نمونە ئەو ئاسمانە دێنین کاتێک ئەو ئاسمانەمان هێنا با ببێتەوە کەمێک چاوەڕێ بکەین ئەو بۆ zero ی دا دووبارەی کەینەوە بین open کەین ئاسمانێک بێنین دوو ئاسمانمان هەیە بەس ئەوم پێ باشە لۆ نابتەوە ئێستا ئەو ئاسمانە بۆ ئەو ئاسمانە قفڵەکەی بکەینەوە ڕابکێشینە لای بتڵەکە ئێستا بڵێین ئەوەیان بتڵەکەیە ڕامان کێشا چێن دەرێ لای بتڵەکە دایبنێین ئێمە چمان هەبوو selection ێکمان بە خەزن هەبوو کلیک لەسەر ئاسمانەکە بکە بڕۆ بەشی selection لە بەشی selection وەرە load selection لێ بدە وەختێک load selection ت لێدا ئەتوو دێی لەسەر بتڵەکە کلیک دەکەی کاتێک لەسەر بتڵەکە کلیک کرد okay بکە ئینجا یەکسەر ماسکێک بۆ ئاسمانەکە دروست بکە کاتێک ماسکت بۆ دروست کرد بە شێوەیەک لە شێوەکان بڵێن ئاسمانەکە دەچێتە چێندەرێ نێو شوشەکە بۆیە وەرە blending mode ی لە بۆ بکە ئەو جارە برین multiply بتن یان color learn بتن یان بزانین کامەیان زۆر جوانە بە ڕێی من هەر ئەویش multiply لە بۆ دابنین multiply لە بۆ دابنین بەم جۆرە تۆزێک تۆ ئاسمانەکە بڵێن بینە خوارەوە نا بەم جۆرە نا shift ی لەگە دابگرە بێنە لای خوارەوە shift یش shift ی لەگە دابگرە تا یەک لای بێتە خوارەوە ئەوە هەتا ناوەندەکەمان هێنا بەم جۆرە ئەو جارە لەبەر ئەوەی تۆ چیت هەیە لێروکانە بڵێن ماسکت هەیە وەرە چ دابگرە وەرە سەر brush ی brush بڵێن ڕەشایەتی لای دەباتن وەروە سپیایەتیش چییە دایدەنێ بۆیە تۆزێک brush ەکەت گچکە بکەوە لەسەر brush ەکە لەسەر ماسکەکە کلیک بکە ئینجا brush ی لێ بدە default ی لێ بدە با بیکەینە X ئەمە ببتە ڕەش ئینجا وەرە ڕەشی کەوە ئەوەی کە کەوتۆتە سەر داروبارەکە لای ببە تاوەکو زۆر لە چ بچێتن بڵێن ئیشەکەمان تۆزێک واقعیەتی پێوە دیار بێ دووبارەی بکەینەوە دووبارەی بکەینەوە زۆر چاکە ئێستا ئاسمانەکە تۆزێک بێنە خوارەوە لە ڕێگای shift تا خوارەوەی بێنی زۆر چاکە ئینجا بینە سەر ماسکەکە لەوێ دەرێ brush ی دابگرین کاتێک brush مان داگرت brush ەکە بکەینە شەفاف hardness ەکەی تۆزێک ئاگاداری ڕوخەکانی بین بە شێوەیەک لە شێوەکان ئاگاداری ڕوخەکانیشی بین بەم جۆرە تۆ دەتوانی ڕەنگی خودی خۆی بۆ. island ەکە بگێڕیتەوە وەهاش نیشان بدا بە جۆرێک لە جۆرەکان کەوا island ەکە و ئاسمانەکە ئاسمانی خۆتی. ئێستا ئێمە بڵێین ئاسمانەکەشمان لە ناو شوشەکەمان کرد. ئەو جارە دەڕۆین چ دەکەین؟ دەڕۆین بڵێین ئاوێک بێنین ئەم ئاوە بکەینەوە بەم جۆرە وەکو پێشتر ئاوەکە تا دەبێتەوە ئاوەکەش لە ژێرەوە دابنێین. ئەو جارەیان بە ئەم فڵە بکەینەوە دووبارە ئەمە چ بوو؟ ئەمە ئاسمانەکە و باقە پاتی کەین نامانەوێتن چێ ئیش خۆمان لەسەر کرد سەیبەکە ئەوان ڕۆیی وەروە ئەمەیان چ بوو ئەمەشان island ەکە بوو هیچی تریشمان پێی نەما کەواتە بە ئاسانی دەتوانین ئەو جارە لە ڕێگەی move ئەمە بگوازینەوە ئێرە ئاوەکە بگوازینەوە control zero لێ بدە تۆزێک گچکەیکەوە تۆزێک گچکەیکەوە بیێنە لای شوشەکە بە قیاسی شوشەکە برێن دایبنین بەو شێوە دووبارە تۆ دەچی چ دەکەی ئەو جارە عینەن دەچی load selection ەکەی خۆت دەینیەوە بەس با ئەمە کلیکی لەسەر بکەین enter ێکی لەسەر بلێدە ئیجا وەرە select load selection ی خۆت بێنەوە کاتێک load selection ت هینا بتڵەکەی داگرا okay کە دیسان ماسکێکیش بۆ چ دروستکە ماسکێ لە بۆ ئاوەکە دروستکە بەم جۆرە ئاوەکە بەخۆی دەکەوێتە ناو شوشەکەی و وەروا وەرە blending mode ی darken یان multiply یان هەر جۆرێکی تری لە بۆ ئەنجام بدە کەوا لەگەڵی بێتەوە لەگەڵی بێتەوە جوانتری بکە یان نازدارتری بکە یان هەر شتێک هەر بینە سەر multi multi یەکە تقریبا لەگەڵی دێتن تۆزێک zoom ی بکەین تاوەکو متابقی بکەین زانین ئایا چۆن چۆنی دانیشتووە ئەمە تا ئێرە بینی تا ئێرە تا ئەم ڕوخەی ئێرە یان تۆزێک بڵندتریشی دەتوانین بکەین دەتوانین تۆزێک بڵندتری بکەین بە brush دەستکاری بکەین ئەو جارە لەسەر ماسکەکە کلیک بکە بکە brush ڕەش لای دەبا هەروەکو گوتمان وەروە سپیایەتیش چییە دایدەنێتەوە ئێستا بەم جۆرە بە brush ەکە تۆزێک دەستکاری ڕوخەکانی بکە لەگەڵ ئاسمانەکەش لێکی جیا بکەوە brush ەکەشمان لە جۆری soft داناوە ئەم جۆرەمان داناوە بەم جۆرە تۆ ئێستا معالەجەی ئاوەکەشت کرد زۆر بە حەدێکی ئاسان توانیت ئاوەکەش دەستکاری بکەی وەروەها ئەو جارە ئەگەر بمانەوێت چیایەک بخەینە ژێری open بکەین بزانین چمان هەیە جۆرەها چیامان دانابوو لێرە بەس بڵێن ئەم چیا ڕەشە بێنین ئەم چیا ڕەشەمان هێنا لێرە دیسان تۆ دەتوانی select subject ی لێ بدەی ئەو جارە بینە چێن دەرێ subject ەکەمان لێرە بۆ ئەوەی ئەم بەردەمان لە بۆ کۆپی بکە control C بینەوە سەر بتڵەکە control V دابنێین control V مان دابنا control X control T لەسەر لێ بدە ئینجا سەراوگێڕیکە وەریگێڕە بەم جۆرە کە تۆ وەرگێڕا دەتوانی لە ڕێگەی shift یان بە هەمووی بە مەجموعی گچکەی کەیەوە گچکەی کەیە بیخەینە نێو شوشەکە توانین ئاوای لێ بکەین بە حەدی چی دابنین بە حەدی island ەکەی دابنین هەتا ئێرەی بینین ئەو جارە بە shift ئەمە تۆزێک بینە ئەم لاتر ئەمەشیان تۆزێک بینینە ئەو لاتر بە جۆرێک لە جۆرەکان بڵێین جێگیری کەین ئەلێرەی دابنین ئێستا بڵێین بەردەکەشمان لەگەڵ island ەکە تا حدێک لێکدا دووبارە دێین blending mode یش لە بۆ بەردەکە دەکەین بیکەینە multiply بیکەینە color بە هەر جۆرێکەوە تو دایدەنێی یان دەتوانین بینە color burn یان linear یان overlay هەر جۆرێک کەوا مرتاحین بە ئەوەشیان هەر لە جۆری multiply بیتن بەم شکل و شێوازە تۆ دەتوانی چ بکەی تا حەدێکی زۆر داتاشینێکی دەرەجە یەک ئەنجام بدەی لە بۆ ئەو شوشەی کەوا تۆ هێنات ئینجا بینەوە سەر خودی بتڵەکە ئەو جارە لەسەر ئەو کلیکەین وەروەها selection ەکە بێنینەوە بێن بێنە سەر select بێن load selection لێ بدەین ئەو جارە بتڵەکە okay بکەین ئینجا کۆنتڕۆڵ چی لێ بدەین بڵێین ئەلێرە ئێستا بڵێن ئەمە ئەو بتڵەمان هەیە control C control V لێ بدەین کۆپیمان کرد ئینجا ئەم کۆپیە ببەینە سەر و سەروە سەروی سەرەوە لە سەروی سەرەوە دابنین بین blending mode لە بۆ ئەویش ئەنجام بدەین تاوەکو تا حدێکی زۆر لە ڕاستەقینە لە دنیای ڕاستەقینە نزیک بێتەوە نمونە دەتوانین blending ێکی تکەی multiply دەتوانین دانەیەکی تریش هەر لەمە control J دابگری کۆپی کەی دەتوانی multiply ش کە یان بڵێین. darken ێشکەی لێ بدەی بەم جۆرە شوشەکەی تۆ تا حەدێکی زۆر زۆر بەوە تۆزێک creative دەبێتن کەوا کەئەنەهو بڵێین ئەم ئاو و ئاسمان و بینەو بەردەیە لە نێو ئەو شوشەیەدا جێگیر کراوە ئەمەش هەر وەکو ئەوەیە کە ویستمان پێتان بڵێین کە لە نێو فۆتۆشۆپدا دەتوانین کاری creative ئەنجام بدەی زۆر جار بڵێین لە شوێنەکان ئەو جۆرە کارانە دەبینن تا حدێکی زۆر ئیدی دەتوانی شەپۆڵێکیش ئەلێرە زیاد بکەی ئەوە لە بۆ ئێوە بیتن دەتوانین ئەوەندەی ببڕین شەپۆڵێک لێرە دابنێین کە ئەنەوە لە ناو شوشەکە شەپۆڵ دانەوەی هەیە زۆر زانیاری تری هەیە ئێمە دەتوانین لێرە ئەنجامی بدەین تەنها فاسڵێک وەردەگرین و وەروە پەیامی وانەمان بە ئێوە دەگەینین. جا ئازیزان خۆشەویستانی من یاخوا بەخێر بێنەوە ئیدی ئەمە ئەو کارە creative ە بوو بێن ئێستا ئێمە لێرە ئەنجامماندا بە شکلی شێوازێک کەوا هەیە دەشتوانی بڵێین تۆ ئەگەر بتەوێت زۆر زۆر لە ڕاستی نزیکیکەیە لەسەر ئەو شوشانەی کە ئێستا ئێمە لێرە داماننا بین burn ی ئەنجام بدەین burn ی لێ بدەین تۆزێک ڕوخەکانی بڵێن ڕەشتر کەی یان شتێک لەو بابەتانەی کەوا ئێستا هەیە بیکەینە shadow لێرە ئێستا بڵێن زیادیکەین ئەو دوو شوشەی کەوا لێرە هەمانە تۆزێک دەستکاری ڕوخەکانی بکەی ڕەشتری بکەی لەوەی کە هەیە ئێستا بینە سەر ئەو دانەشیان بەم جۆرانە دەتوانی تۆ هەروەها دەتوانی بینە ناو چێ دەریایەکەش بڵێن ئەو دەریایە کە ئێستا ئێمە لێرە داماننا لەوێش blending mode یان بڵێن burn brush ەکەی ئەنجام بدەیت تاوەکو شوشەکە تا حدێک لە حدەکان پێوە دیار بێتن کەوا لە ناو لە ناو شوشەیە وەروە بینە سەر sky ەکەش ئێستا بڵێن ئەو sky ەکەی ئێمەیە لێرە تۆزێک burn ی لێ بدەین کەوا نیشان بداتن لە ڕوخەکانیشی کە زیاتر لە واقع و دنیای ڕاستەقینە نزیکی بکەینەوە control zero لێ بدەین وەروە لای بنەوەش لە ڕوخەکانش لێماندا لەسەر دەریایەکە ئیدی بەم جۆرە تۆ کاری creative ئەنجام دەدەی هیوادارم ئێوەش بتوانن هەمان کار لەسەر وێنەی تر ئەنجام بدەن لەبەر ئەوەی ئێستا ئێوە لە ئاستێکی پێگەیشتن و پێشکەوتوودانە لۆیە من شتەکان زۆر بە سەریعی دەکەم بەڵام ئێوە دەتوانن ئەگەر زۆر سەرع بوو ڤیدیۆکە بەتیء کەنەوە یان دووبارە و چەند بارەی بکەنەوە ئەمە وانەی ئەمڕۆمان بوو لە فۆتۆشۆپ هەندێک مەعلومات تازەمان بۆ ئێوە بەڕێز و خۆشەویست خستە ڕوو هیوادارین هیوادارین ئێوەش بتوانن لە پاش ئێمە دووبارە کەنەوە لەبەر ئەوەی وێنەکان بە ئێوە دەبەخشینەوە یان دەتوان هەمان وێنە لەسەر هەمان ئەساس وێنە download بکەنەوە تا وانەیەکی تر بە ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە خودای گەورە پشتپەنای هەمیشەی هەموو لایەکتان بێت و خواتان لەگەڵ.